دەجارە تەکلیفی لێ بکەم لە سبەینێوە خۆی کڕ کردیە. نا وەڵا ئیڵا دەتەوێ شتەکت نەوێ بە عەرەبی وا خۆت کڕ کردیە. ئەوە چیە پرتە پرتە کورێوە؟ پرتە پرتی چ بابە؟ ئەوە سەعات 12 لە سبەینێوە هاتوومە کاکە. لێرە چیە؟ گارە گارە دەوێ؟ ها؟ دە پێی برێ ڕوخسەتەکەم بدە بچمە ژۆرێ بابی من. دەزانی ئەنگۆ زۆر بێ سەبرن ها؟ یەک قس سەبری بگرە هەموو شتێک چا دەبێ. دایشە دەی. سەبر کەنجین وەچ نیو سەعات کە دەوام خلاص بۆ سەبر بگرم. وش بدەی وش بە. دایش دەی دایش دەی. سانا باشە مفەڕاژە وایە دەبی مدیر کوبی بە قوربانی بم خوای گەورە خوای ڕەحمما پێ بکەی. ئێستا پێی دەرێم بزانم ئەگەر گۆتی با بێتە ژۆرێ وەرە ژۆرێ باشە؟ باشە باشە. کو دانیشتێ دەرێ بە عادی کورسی نەدیتیە. دایش دەی. بەڕێوەبەر. ها جادر. وەڵای ئەو مراجعە یەک دەمەک پێش دەقەی دانیشتیە. چی دەوێت؟ وەڵای نازانم درێ داواکاریم هەیە. ئەرێ ئەم داواکاریە نەبڕایەوە. وەڵا منیش پێم گۆت ئەرێ وەڵا. چی پێ برم دەری کەم؟ نا با بێ بزانم چی دەوێ دەی. باش. وەرە کاکە وەرە ژوور دەی. وەرە ژوور دەی دواتم پیشان بکەی. ئومور بیت ئومور. وەرە. بەڕێوەبەر ئەو شتە عەنتیکە هەوە. سلام علیکم. علیک سلام. جەنابی بەڕێوەبەر ئەوە داواکاریەکمان لە جەنابت هەبوو هاتم گۆتم ئەگەر داواکاریەکەمان لۆ جێبەجێ کەن ئەوە دەیەمین جارە من بێمە ئێرە ڕەحمەتی خواتان لێبی دە ئەو ئیشەم لۆ جێبەجێ کەن. جادر نازانم من چی لێ تێناگەم چی دەوێ بزانم. وەڵاهی مامۆستا منیش لێ تێنەگەیشتم هیچ عاری نەبووم ئیلا کەلیمە ئاخیر تێگەیشتم ئیش سقوط بوو. بەقوربانت بم جەنابی بەڕێوەبەر دەرێم داواکاریەکمان لە جەنابت هەبوو ئەوە چەندەمین جارە بێم سەردانت دەکەم ئێ بەقوربان خێرت دەگاتێ ئەومانە بۆ جێبەجێ کە. نازانم لێت تێناگەم نازانم چت دەوێ نازانم تێناگەم من. وەڵاهی مامۆستا دەوی دەجولێ دەنگی نایێ. کاکە دە 12 ڕۆژ هاتم پێش ئێستا گۆتی لۆتو برێم یان لۆوی. یەکمان جێمان لێ بی ئەمە ئیشەکەی عەلە. ئێ دە 12 ڕۆژ هاتمە ئێرە بەخۆش جەنابت لێرە بووی. هاتم گۆتم ئەو داواکاریە گۆتتان بڕۆ دە ڕۆژی کەوەرەوە ئێستا یان ڕەفزەکم بدەنێ یان ئیشەکەم لۆ جێبەجێ کە. ئەو باسی ڕیال و بەرشلۆنەی دەکا مامۆستا. ئۆهۆ ئەدی ڕیال کاسەکەی نەبرد. کاکە بردی ڕیال بردی ئەوە دەوریش وا دەست پێ دەکاتەوە ئەو جارە بە تەمای خوا بزانین کێ دەبا. کورە کاکە کاسی برد نەیبرد مشکیلەم نیە کاکە بەقوربانت بم. چاوەکەم ئەو چاوەتان ماچەکەم کورە واللە بەنگۆوە جوانین بەنگۆوە پیاوین دەرێم هەر ئەو ئیشەم لۆ جێبەجێ کەن. وەڵا مامۆستا گوێم لێ بوو. چ بوو ژارە چی دەوێ بزانە؟ وەڵا گۆتی قوربانتان بم مەمنونین گۆینە. باشە. ئەمە بەنگۆ جوانین. گوێم لێ بوو. ئەنگۆ پیاون. ڕاست دەکات. ئای ئەوی دی تێنەگەیشتم ئەوی دی چ ئەوە بوو؟ گۆتم زۆر مەمنونتان دەبم ئەگەر ئیشەکەم لۆ جێبەجێ کەن. دەرێ زۆر مەمنونتان دەبم. ئەی ئەم مەمنونەکەش تێگەشتم. دوای سەوت نامینی نازانم فیشەیە دەردەینی چی هیچ کە عاری نەبووم وەڵڵاهی. ئەوی دی نازانم چ بوو منیش تێنەگەشتم. ئەرێ بەقوربان بم لۆ عاری نابی. دەرێ بەقوربان لۆ عاری نابی. کورە کورە لەبەرتان دەبرم. مامۆستا وەی گیان هیوایەتمانە جێمان لە قسەی بووە نیە؟ ها لێ تێ گوێم لێ بوو ئێ. بەڕاستی ئیشەکانتان جوانە بەڕاستی جێگای دەستخۆشین بەس یەک تەوقیعمان لۆ بکەن. چ بوو ئەوی دی کاکە نازانم تێنەگەشتین. ئەرێ بەقوربان بم لۆ تێم ناگەن لۆ. داواکاریم هەیە داواکاری ئەی هاوار. هاوار مەکە هاوار گوێم لێ نییە نازانم چ دەوێت و. وەی ماشەڵڵا چیەوە ئەو هەموو قادرمەیە. کورە کاکە هاوار مەکە بەڕێوبەر جێ دێشی جێ. باشە کاکە. شەمعون. مەرحەبا. چاوەکەم. باشی زەحمە نەبێ مدیر لەوێیە؟ ئینجا بەقوربان ئەتوو هاتی وا سواری سەملمان بووی یارۆڵا بەڕێوبەر لێوە دەرە فەرموو. چیش پێ بوو؟ بەس تەنها سوپاسێکی ئەکەم. لە بۆ سوپاسی؟ ئەرێ وەڵڵا. ئەمە دەرکەمان دایمە کراوەیە. فەرموو فەرموو فەرموو. زۆر مەمنون. جەنابی بەڕێوەبەر لە بۆ سوپاسی هاتێ سوپاس. بەخێر بێ سەرچاوم. بژی سوپاس بەرە مامۆستا گیان. خۆ لە دەرەوە زۆر هیلاکیان نەکردی چاوەڕێ نەکرد زۆر. نا نا زۆر باش بوون زۆر ڕێزیان لێ نام سوپاسی هەموو لایەکتان ئەکەم. ئا لەبەرئەوەی دنیا تۆزێ گەرمە گوتم نەک گەرمان بووبێ هیلاکیان کردبی لە دەرەوە. نا دەستتان خۆش بێت بەڕاستی بەڕێز بوون. فەرموو ئەمر کە با خزمەتت کەم. سپاست دەکەم مەمنون وەڵا ئەزانی بڵێم چی نازانم بەڕاستی چەند مەحتان کەم ئێشتا کەمە ئێوە زۆر ڕێز لە خەڵک گەنێن زۆر دەستخۆشیکی گەرمتان لێ ئەکەم بەڕاستی ئێوە خزمەتی خەڵکەکەن دەرگاتان لەسەر پشتە بۆ هەموو خەڵک. هادی قسەی بکە گوێم لێتە گوێم لێتە. زۆر سپاس زۆر سپاس مامۆستا گیان وەڵا وەکو فەرمووم وتم من هاتووم تەنها سپاسی بەڕێزێ بکەم کە خزمەتێکی زۆرت گەیان بە خەڵک دەستت خۆش بێ. ئیجازەی مانگێکیشت دا بە خۆم و بە پیاوەکەم، مانگێکە من ئیسراحەتم کردووە لەگەڵ مێردەکەم، زۆر مەمنوونم. ئێمە لێرە دانیشتووین بۆ خزمەتی ئەو میللەتەی خۆمان، حەزم دەکرد زیاتریش دانیشتبای، بەڵام دیارە کاری خۆت هەیە، تایبەت بەخێر بێ سەرچاوم. زۆر زۆر سپاس، سپاس بۆ بەڕێزت، زەحمەت نەبێت تۆزێ خۆتان لادەن. ئێ بەقوربانتان بم جەنابی بەڕێوەبەر، ئێ وەڵاهی ئەمنیش هەر بەو زمانەی قسەم لەگەر کردن. ئەتوو بەو زمانە قسەت کرد؟ ئەرێ بە ئەڵڵا. ئێ کورە وەڵاهی سەیرە بەخودا ئەو زەلامە واز ناینی. ئێ فەرموو کاکە بەرێز عاری نابی. فەرموو ئەو ژنە چەند جوان قسەی کرد، چەند جوان لێ عاری بووی. خۆت بە چ زمانە قسەت کردیە؟ وەڵڵا بەو زمانەی، بە زمانی وی، بە زمانی کوردی. کا زمان بیرە دەرێ کا زمان. تخوا ئەوە زمانەوە؟ وەڵاهی بەو زمانە قسەت نەکردێ. ئێ کاکە چ دێ فەرموو یا بڵێ. باشە جەنابی بەڕێوەبەر بەقوربانتان بم. بەقوربانی ئەو چاوەتان بم وەڵاهی ئەنگۆ گەورەن ئەنگۆ جێگای شانازی میللەتەکەمانن یەعنی بەس ئەوەندەم پێ گۆتی ئەو ئیشەمان لۆ جێبەجێ کە ئەو داواکاریەم لۆ تەوقیع کە بەقوربانت. ئەمن تێدەگەم بەقوربان و زۆر ئاوا و سوپاسمان دەکەم و نازانم بەس ئەو کەلیمەی ئەخیری تێناگەم. وەڵاهی مامۆستا خوا هەر ناگرێ زۆر بە جوانی گۆتی بەقوربانتان بم ئەنگۆ خزمەتی مللەت دەکەن ئەنگۆ ئەوها بەس لە ئاخیرێ ئەو فیشەیە دەردێ تێناگەم کاکە تێناگەم کاکە. یەکەمان بەر لە خێرت دەگات ئیتر ئەمە ئیشمان نیە کاکە. ئەرێ کاکە بە چ زمانێکیش عاری دەبن ئەنگۆ بە چ زمانێک بابی من وەکی وەی وەکی هەزارانی وەکی وەی قسەت لۆ دەکەم وەڵڵا. کاکە بەڕاستی کاتمان نەما خەڵکی کەش لە دەرەوە وەستاوە چاوەڕێ دەکە و ئیشیان هەیە ڕەجات لێ دەکەم جادر تەواو بوو کاکە من لێی تێناگەم با بڕۆ برام. نەمەستێ. ئەوە چیە ئەو نەمەستێ؟ وەڵا نازانم ئەو هەر ئەو نەمەستێ مابوو نازانم لێی تێناگەم کاکە درەنگە با بڕۆ برام ئیشمان هەیە. ئێ باشە ئەنگۆ کوو لە من دەگەن؟ ئێ کو وا تێگەیشتین وا تێگەیشتین بەقوربان تێگەیشتین سوپاس تێگەیشتین چاوەکەم تێگەیشتین چ دەوێ کاکە؟ خوایە بەقوربانی دەبم کو ئەوانە؟ جادر کوی؟ چاوەکەمی؟ مدیر لەوێیە؟ ئەرێ وەوەتە. سلام علیکم. علیکم سلام بەخێر بێی فەرموو بەخێر بێی. ئوستاز باشی ئەحواڵت چۆنە؟ بەخێر بێی سەرچاوم یاخوا بەخێر بێ بابت کووە ئەحواڵی چۆنە؟ ئوستاز وەڵا ئێوە بابم ئەمنی نارد. زۆر زۆر سەلامی هەبوو لەبۆت دەیگۆت چاوی ماچ دەکەم دەیگۆ پێی برێ ئەو تاسی پێش دە پێمەی هەگرت بەراستی ئیشەکی باشی کرد گۆتی بشێمەوە دیارەکی باشم لۆ دانای ئوستاز بەراستی ئوستاز ئەمن نازانم کو چاکەی تو بدەمەوە بەتایبەتی بەخۆم بری ئەتو لە جێی مامم بای لە جێی خارم بای بەراستی ئوستاز یەعنی نازانم کو پێت داهر برێم کو مەعتت بکەم. جا ئەوە قیمەتی چیە بۆ ئێوە داوای زۆر زیاتر بکەن ئێمە لە خزمەتی ئێوەدان ئا بەڕێزن ئێوە. زۆر زۆر بەڕێزن لای من دڵنیابە. ئەوجا ئوستاز ئەمە لۆ ئیشەکی هاتیمە ئەوە بابم گۆتی ئامۆزایەکمان هەیە ئەگەر لۆمان نەقل کا مەمنونی دەبین. ئێوە ئەمر کەن من تەنفیز کەم بەسەر سەر بەسەر چاو هەر ئێوە نەقل بەسەر چاوە. ئێ باشە بەقوربانت بم ئیمنیش هەر ئەو داواکاریەیە ئەی هاوار ئیمنیش هەر ئەو نەقلەیە. ئەوە هاوار دەکە و سەوتشی نایە سبحان اللە. جا درەوە چی دەوێ بزانم نازانم لێ تێناگەم میوانمان هەیە با کاتمان نەگرێ. کاکە جان بەقوربان یەخەمان بەردە کاکە بە کوردی پێت دەرێن تێناگەین تێناگەن تێناگەن ئەخە ئەمە ئیشمان هەیە مراجعمان هەیە دنیایە خەڵک با لە پێش دەکەیە ئەمە خزمەتی خەڵک دەکەین خزمەتی ملت دەکەین دە وازمان لێ بینێ. تەواو بووی؟ دەزانم ئەنگۆ لۆ لە من ناگەن چاک تێتان دەگەم ئەنگۆ لۆ لە من ناگەن. ئەنگۆ بەس لە دەستخۆشی و سوپاس و دەست و دیاری دەگەن، بەڵام جارەک، تەنها یەک جار، بە بیر داواکاری هاوڵاتیانەوە ناچن، ئاخر پێم برێن لۆ، لۆ.